مێژوو لە ناو قەدی دەتکێ کە ئەسپەکان دەحیلێنن، سەربازەکان دادەکەون، سنوورەکان دەگۆڕدرێن، ئاڵای ئاڵی سەرکەوتن، سوور سوور لە لێوەکانیەوە دادەچۆڕێ و لەسەر بەرزترین لووتکەکان نەخشەی لەشی دەشەکێتەوە. دەریا سەرێکی بەبێ ئۆقرەیە لەژێر کڵاوی سەرخۆشی ڤیکینگێکی سەما کەردا. بایەوانی ئاودامانی بەباوی لە کوڵی هەناسەی سەربازە بێبەزەیەکان دەشەکێتەوە و سەما دەکا و مێژوو لە ناو قەدی دەتکێ. چەند شیرینە کە دەڵێم من خەڵکی کوردستانم، کە من لە ناو قەدی مێژوو دەتکێ و دەبم بە خاک، دەبم بە ئاو، دەبم بە هەوای فێنک و ئاوەدانی کە تەواوی دارستانەکانی جیهان لە بەژنم دەڕوێن. ئەویش سەما دەکا مێژوو